ئەم بابەتە گرنگە چونکە هاوڵاتیانی ئێمە، هاونیشتیمانیانی ئێمە زیاتر ئارەزووی ئەوەکەن کە ئەو زەویەی هەیانە و نیشتەجێن تیایە خۆیان سەرپەرشتی دروستکردنی خانووەکە بکەن، ئەگەر خۆشیان نەیکەن ئەو کۆمپانیایەی کە ئەیکات بە دڵی خۆیان بیکا و لەسەر quality یەکی باش بێ، لەسەر مۆدێلێکی جوانیش بێ، چونکە ئێستا چەند گۆڕانکارییەک لە شێوازی خانووەکانی هەرێمی کوردستاندا ڕوویداوە، ئەمە تا چەند کاریگەریە بێ لەسەر شێواز و مانەوەی خانووەکە، هەموو ئەم بابەتە لەگەڵ بەڕێز عەدنان خەیرولڵا باس دەکەم کە بەڕێزیان هەم ڕاوێژکاری خانووبەرە و ڕاوێژکاری ئابوورین، پسپۆڕن لە بوارەکە و خۆیان لەناو بابەتەکە پسپۆڕی بوارەکەن و وەجگە لەوە خاوەنی پڕۆژەن و ئەتوانن کارەکە باش شەنوکەو بکەن. کاک عەدنان بەخێر هاتی. زۆر سپاس. لەو package ە بینیمان زۆر بەی ئەو کەسانی کەم کاراکەن ئەڵێ با هاوڵاتیان ئاگادار بن، هۆشداریان بە هاوڵاتیان بزانن لە quality ئەم جۆرە خانووە موادانەیە کرێ. جا ئەم ئاگاداربوونە چۆنە؟ یانی کابرا کاتی نییە بۆیە زەویەکەی یاوە بە کۆمپانیایەک یاخود بۆیە خانوویەکی بە ئامادەکراوی کڕیوە، چونکە نە کاتی هەیە نە ئەتوانێت سەرپەرشتی بکات. کەواتە لەم کاتەیا بێت چی بکات؟ ئەو هۆشدارییە چۆنە کە ئێوە ئەیدەنێ؟ سەرەتا من سوپاسی جەنابتان دەکەم و پیرۆزبایی جەژنیش لە هەموو بینەران و هەروەها هەموو هاوڵاتیانی هەرێمی کوردستان دەکەین و لە جەنابیشت. زۆر سوپاس یاخوا لە جەژنا. هیوادارم خوا ڕۆژوو و نوێژی هەموو لایەکی قبوڵ کردبێت. سەرەتا پێشی بچمە سەر پرسیارەکەی جەنابت دەمەوێت باسێکی بە شێوەیەکی گشتی باس لە کەرتی خانووبەرە بکەم لە جیهاندا ئینجا بێین بچووکی بکەینەوە بۆ کوردستان بۆ هەرێمی کوردستان. زۆر باش. بە شێوەیەکی گشتی کەرتی خانووبەرە لە جیهاندا ئەو کەرتەیە کە گەورەترین سەرمایەگوزاری تێدا دەکرێتن. من ئەگەر بە نموونە بۆت باس بکەم لە ساڵی 2022 دا 2022 بە پێی ئەو ڕاپۆرتانەی کە لە بەردەستە باس لەوە دەکاتن کە لە نێوان 250 ترلیۆن بۆ 300 ترلیۆن سەرمایە لەو بوارەدا بەکار خراوە و پشکی شێریش لەو بابەتەدا بەڕاستی وەکو زۆربەی بابەتەکانی تر بەر دوو وڵاتی زلهێز دەکەویت ئەویش هەم ئەمریکایە و هەمیش سینە، ئەو دوو وڵاتە کە ڕێژەی 30% بۆ 40% بابەتەکە کاری تێدا دەکەن. ئەگەر بێینە سەر پرسیارەکەی جەنابت، ئەو کەرستانەی کە دروست دەکرێن لە بواری خانووبەرەدا وەکو quality کە دروست دەکرێن، من ماوەیەک پێش ئێستا لەگەڵ دەستەی وەبەرهێنان دا هەروەها بەڕێز کاک سامان عارەبیش قسەمان کرد لەسەر ئەو بابەتە، ئێمە کێشەی کۆدمان هەیە. کۆد. کێشەی کۆد چییە؟ کۆد. من باسی ئەوەت بۆ بکەم، بۆ نموونە هەر وڵاتێک کە کەرتی پیناسازی تێدا پێش دەکەوێتن و یاخود کاری لەسەر دەکرێتن بە پێی چەند ستاندارد و کۆدێک دەڕواتن. ئەگەر بێت و ئێرە ئێمە باسی عێراق بکەین بە شێوەیەکی گشتی دیسان بێینەوە سەر کوردستان، ئەگەر مقارنەیەکی کوردستان بکەین لەگەڵ عێراقدا بەڕاستی لە زۆر ڕووە پێشکەوتووترین لەو کۆدانە. بەڵام ئەو کۆدانەی کە کاری لەسەر دەکرێتن و بە پێی یاسا ڕێکخراون لە عێراقدا بەو شێوەیە نین کە لەگەڵ گۆڕانکارییە ناوچەییەکان و گۆڕانکارییەکان کە ئێستادا دەکرێت ناگونجێت. کەواتە ئەمە یەکێک لەو هۆکارانەیە ئەو ستانداردەمان نییە کە بتوانین شتێکی باش دروست بکەین وەکو بڵێین بە پێی یاسا ڕێکی بخەین. بە زۆر جار لێرەدا کێشەی ئەوەمان دروست دەبێتن ناتوانین مەسەلەن بۆ نموونە زۆربەی پڕۆژەکان هەر پڕۆژە و بە شێوەیەک بە quality یەک دروست دەکاتن هۆکارەکەی ئەوەیە کە ستانداردێکی گشتگیرمان نییە بۆ ئەوەی بتوانین لەسەر ئەو ستانداردە باشە ئەو کۆدە چییە کاک عەدنان؟ کۆدەکە چییە؟ یانی ئایا کۆدێکی ستانداردێکی جیهانییە یان چۆنە بۆم باس کە. بۆ پرسیارەکەت بۆ نمونە من هەر وڵاتە و بەپێی کەش و هەوای خۆی بەپێی شوێنی خۆی بەپێی ستانداردەکانی خۆی بەپێی بۆ نمونە ساردی و گەرمی شوێنەکە چەند کۆدێک دادەنێتن چەند یاسایەک دادەنێتن بەپێی ئەو یاسایانە پێویستە هەر خانوویەک دروست دەکرێتن هەر یەکەیەک دروست دەکرێتن بەپێی ئەو یاسایانە بڕواتە پێشەوە بۆ ئەوەی بتوانین quality ئەو شارە، ئەو وڵاتە لە یەکتری ئەگەر وەکو یەکیش نەبێتن بە شێوەیەکی گشتی لە یەکتری نزیک ببێتەوە. باشە کەواتە بەپێی ئەم کۆدە و بەپێی ئەو بازاڕەی کە هەیە بە نموونە ناوچەی سلێمانی جوگرافیای جیاوازە لەگەڵ هەولێر، لە هەولێری نوێ فەرقی هەیە لەگەڵ ناوچەیەکی دیکەیە. بەپێی ئەم کۆدانە و ئەو بازاڕەی کە ئێستا هەیە چۆنە؟ یانی چۆن بەرچاوڕوونی هەبێت لای کڕیار؟ زۆر چاکە. ئێمە ئەگەر بێت و هەم جیاوازییەکی تر بکەین لە نێوان ئێستادا و هەروەها لە ساڵانی پێشووشدا باسی بکەین، لە ئێستادا quality یەکان باشترن. quality یەکان باشترن بەپێی ئەوەی کە ئێمە توانیمان لەگەڵ ئەو ئیشکردنەدا زۆرترین زانیاری وەربگرین، زۆرترین خیبرەی تێدا وەربگرین، بتوانین شتێک بکەین کە ئەو شتێک کە دروستمان کردووە چۆن بتوانین بەرەو پێشی ببەین. هەتا لە هەندێک ڕاپۆرتەکاندا کە باس لەوە دەکاتن، وەکو باسم کرد هەرێمی کوردستان زۆر گرنگیەکی زیاتری پێدراوە وەکو ناوچەکانی ناوەڕاست و هەروەها خوارووی عێراقدا، بەو پێیەی کە لە کوردستاندا پێشکەوتنێکی زۆر هەیە، هەر وەکو چۆن مەسەلەن ئەگەر من باسی شاری هەولێر بکەم، شاری هەولێر بە شاری. crane ی tower crane ەکان دادەنرێتن لە زۆربەی شوێنەکاندا وا باسی دەکرێتن چونکە هەتا سەیری بکەیت دەبینی پرۆژەی نوێ دروست دەکرێتن و شوقەی نوێ دروست دەکرێتن و شتی نوێ دروست باشە لەسەر چ بنەمایەک دەتوانین بڵێین کوردستان لە پێشترە لە چاو ئێراقا؟ ئایا لەسەر شێواز و دیزاینە، لەسەر quality یەکەیە، بنەماکەی لەسەر چی دیاری کراوە؟ بنەماکەی ئێمە توانیمان زانیاریەکی زیاتر وەربگرین وەکو کوردستان، هەرێمی کوردستان، وەکو حکوومەتی هەرێمی کوردستان، بەپێی ئەو خیبرەی کە هەمان بوو لە دروستکردندا کە چەند ساڵێک پێش ئێستا دەستمان پێکرد، بەڵام ئەگەر باسی عێراق بکەین ئەوە چەند ساڵێکی کەمە ئەو گۆڕانکاریە وا ڕوو دەداتن و خەڵک وا دەست بە دروستکردنی پڕۆژە دەکات، من ساڵی پار پێشانگایەک هەبوو بەشدار بووم لەگەڵ هەیئەی ئیستیسماری بەغدا دانیشتم قسەمان کرد سەیرمان کرد چووین سەیری یەک دوو پڕۆژەمان کرد بەڕاستی لە ڕووی quality یەوە ئەوان هیچ کۆنتڕۆڵێکیان لەسەر نییە بەو شێوەیە. یەعنی ئیدی دەگەڕێتەوە چەند هۆکارێکی خۆی هەیە بۆ ئەوەی نەتوانی مەسەلەن کۆنتڕۆڵێکی زۆر لەسەر پڕۆژەیەک بکەی ئەوە یەکێک لە هۆکارەکانە کە نەتوانراوە وەکو بڵێی ئیهتیمامێکی زۆری پێ بدرێتن بەڵام لە کوردستاندا بە ڕێژەیەکی زۆر باش باشترە پێشکەوتووترە لەو بوارەدا. باشە خواست کاریگەری هەبووە؟ خواست بە دڵنیایەوە خواست دڵنیا کاریگەریەکی زۆری دەبێتن ئەگەر ئێمە باسی عێراق بکەین و هەم دیسان کوردستان لە عێراق بە پێی ئەو بارودۆخەی کە هەبوو، جا بارودۆخی ئابووری بێت یان سیاسی بێت یان هەر بارودۆخێکی تر بێت، لە ساڵانی پێش ئێستا خەڵکێکی زۆر سەردانی کوردستانی دەکرد، هەرێمی کوردستانی دەکرد. هەندێکیان وەکو ئاوارە دەهاتن، هەندێکیان وەکو ئیش دەهاتن، هەندێکیان وەکو بۆ مانەوەی ژیانی خۆیان دەهاتن بە ئێستاشەوە. بەڵام ئەگەر ڕێژەکەی وەربگرین، ڕێژەکەی لە پێش ئێستا گەلێک زیاتر بوو وەکو ئێستا. لەو کاتەدا فرۆشمان زیاتر بوو، خەڵک زیاتر دەهات. کڕیاری زیاتر هەبوو جا ئەو خواستە دەکرێتن هۆکارێکی زۆر زۆری هەبێتن بۆ سەر بۆ سەر ئەوەی کە quality یەکان شتێک لای من بۆتە پرسیار ئایا ئەو quality کە ئێستا هەیە لەم سەردەمەیە هەیە باشە باشە بەڵام ئایا شێوازی دروستکردن و بەکارهێنانی ئەو موادە ئەو material ەی کە ئێستا هەیە لە ئاستی موادەکایە؟ خۆ لێم تێگ یانی ئەوەی کە خەڵکەکە ئەو چیمەنتۆ و بەرد و quality هەیە ئایا ئەتوانرێ تاقەیەکی باش و دەستێکی هێزی کاری باشمان هەبێ بۆ دروستکردنی؟ من باسی ئێستا جەنابت پرسیارەکەت بۆ ئێستا بەڵێ بۆ ئەم سەردەمەی هەرێمی کوردستان بۆ ئەم سەردەمە لە ئێستادا quality یەکان بە ڕێژەیەکی زۆر زۆر بە باشی دروست دەکرێن. ئەمە زۆر باشە زۆر بە باشی دروست دەکرێن و جێی دڵخۆشیە و ئێمە بۆ خۆمان لە ناو ئەوەینە کە ئێمە پرۆژەمان هەیە و سەردانی پرۆژەکانی تر دەکەین لەوێ بۆمان دیار دەبێتن کە پرۆژەکان چ کۆنترۆلێکی لەسەرە لە ڕووی دەستەی لە ڕووی وەکو بڵێی لە ئیستیسمارەوە لە ڕە حکوومەتەوە کە سەرپەرشتیارێکی زۆر باش دەکرێتن بۆ ئەو quality بۆ quality ئەو مەوادانەی کە بەکار دێتن یانی ئێستا تۆ ناتوانانی مەوادێک لە ڕووی quality یەوە لە ڕووی ستانداردەوە ئەگەر لەلایەن حکوومەتەوە بە شێوەیەک بۆ دانراوە تۆ کەمتر بەکاری بێنی. ئەمە زۆر باشە. ئەوە شتێکی زۆر باشە لە ئێستادا quality ئەو بینایانەی دروست دەکرێتن و ئەو ڤێلا و خانوانەی دروست دەکرێتن بە شێوەیەکی گشتی زۆر باشترە وەکو پێشوو. باشە کاک عەدنان یەک پرسیار ماوە بە کورتی لێت بکەم لەبەر کاتەکە لە هەموو وڵاتێکدا ڕەچاوی کلتور و شوێنی جوگرافی ئەو شوێنە ئەکرێت ئێستا کە من هەولێر ئەبینم کە قەڵای هەولێر ئەبینم ئەگەر لە دەرەوە بی نایبینیت بۆ نمونە خەڵک زۆر سەری کردۆتە سەرەوەی کە بیناکان بە عاسمانا بڕوات کە شێواز و دروستکردن و دیزاینی ئەم خانوو ئاپارتمانە بەرزانە گۆڕانکاری بەسەرایەت ئەمە باشە یا خراپە؟ چونکە وڵاتی زۆر گەورەمان هەیە لە ئەوروپا کە وڵاتێکی زۆر پێشکەوتووە لە بواری ئابووریا، بەڵام هێشتا نەیهێشتووە هیچ خانوویەک بەرزتر بێتەوە لە سونبولی ئەو وڵاتە. کەواتە تا چەند ڕەچاوی ئەمە کراوە و پێت باشە ڕەچاوی ئەوە بکرێت؟ بۆ خۆی پرسیارەکەی جەنابت دەتوانین هەم دیوی ئیجابیەکەی سەیری بکەین و هەم سلبیەکەشی تەماشا بکەین. بۆ ئیجابیەکەی ئەوەیە ئێمە ئێستا لە لە عێڕاقدا هەولێر من وەکو نمونە هەولێر وەردەگرم هەرچەندە شارەکانی تریش زۆر پێشکەوتوون ئەویش جێی دڵخۆشیە بە ناوەندێکی زۆر گەورە دادەنرێتن کە زۆرترین خەڵک سەردانی دەکاتن زۆرترین ئەو خەڵکەی کە دێتن ئیش دەکاتن دێت بۆ هەولێر بەپێی ئەو داتانەی کە لەبەردەستە تەمام هۆکارەکەی چیە هۆکارەکەی هەندێ ئاسانکاریە کە دەکرێتن بۆ ئەو خەڵکە کە دێت و لەگەڵ ئەوەشدا ئەو گۆڕانکاریانە ئێمە دەمانەوێتن لەگەڵ گۆڕانکاریە سەردەمیەکاندا بگونجێین. من ناڵێم ئەوەی کە دەمێنێتەوە کەلتوری خۆی لەدەست بداتن یان جوانیەکانی کەلتوری خۆی لەدەست بدات، نەخێر بە هیچ شێوەیەک، وەکو ئێستا جەنابیشت لەوانەیە ئاگادار بی لە هەولێر کار بۆ نۆژەنکردنەوە و نوێکردنەوەی قەڵای هەولێر دەکرێتن کە بیکەینە سیمبوڵێکی جوان لەگەڵ ئەوەدا ئەویشمان هەبێتن بتوانین لە قەڵای هەولێرەوە کەلتورێکی جوان پیشانی خەڵکی دەرەوە بدەین و پێیان بڵێین کە کورد لە چ سەردەمێکەوە و ئێستا لە چ سەردەمێکە و لەگەڵ گۆڕانکاریە سەردەمیەکان بگونجێین. ئێمە دەتوانین لێرە شتێکی زۆر باش بکەین. و لەبەر کاتەکە دەمەوێ باسی یەک شتی بچوک بکەم ببورە. هیوادارم ئەو خەڵکەی کە دەیانەوێتن یەکەی نیشتەجێبوون بکڕن بەڕاستی زۆر ڕەچاوی چەند شتێکی سەرەکی هەیە. کە زۆر جار باس دەکرا، لە کۆنیشدا باس دەکرا وەکو شوێن، دەیانگوت ئەگەر بتەوێت شتێک بکڕی پێویستە سێ جار بیر لە سێ شت بکەی، ئەویش هەر سێکی شوێن بوو. ڕاستە. بەڵام ئێستا گۆڕاوە، ئێستا ناکرێتن تۆ بەس بیر لە شوێن بکەیتەوە. من باسی پڕۆژەیەک بکەم کە لە 2010 دروست کراوە لەگەڵ پڕۆژەیەک کە ئێستا دروست کراوە، یانی ساڵەکانی 10 بۆ 15 ساڵ جیاوازی هەیە، بەڵام ئەگەر بتەوێت لەو شوێنە بکڕی دەبیت بیڕوخێنی ئینجا دروستی بکەیتەوە، ئەگەرنا بە کەڵکی ژیانکردن نایە. هۆکارەکەی چییە کە تۆ بیر بەس لە شوێنەکە بکەیتەوە؟ لە ئێستادا پێویستە بیر لە quality یەکە بکەینەوە، بیر لە تەواوکردنی پڕۆژەکە بکەینەوە، لە هەمووشی گرنگتر ئەو کەسەی کە پڕۆژەکە دروست دەکات و خاوەنداریەتی دەکاتن خاڵێکی زۆر زۆر سەرەکیە بۆ ئەوەی بتوانی پڕۆژەیەکی باش هەڵبژێریت. بەو هیواین کە لە سەرەتاوە لە هاوڵاتیانی نەکەن بە شامی شەکر دوایی وەڵامی کڕیارەکە نەدەیتەوە کاتێک کە شتەکەی پێفرۆشت چونکە زۆر پرۆژە وایە لە سەرەتاوە لێ یەکەن بە بەهەشتێک بەڵام دواتریش بەم هەموو کێشە و گرفتەی هەیەتی تەنانەت لە دینارێکی قستەکەی خۆشی خۆش نابێت ئەمە زۆر خراپە. بەهیوام وڵاتی خۆمان هەر بە پێشکەوتووی ببینین و ان شاءاللە و ڕوئیایەکی زۆر باشیشمان هەیە بۆ داهاتوو. دواتر کەشەکەی بۆ هەموویەتی بۆ هەموویەتی و ئێستا شتی زۆر باش دەکرێتن و حکوومەتی هەرێمی کوردستان بەڕاستی لە ئێستادا کاری زۆر جدی لەسەر ئەو بوارە دەکاتن کە ئەوە شوێن جێی دڵخۆشیە. بەو هیوایە زۆر سوپاس کاک عەدنان خێروڵا بەخێرهاتن سوپاس بۆ ئێوە بۆ ئەو زانیارانەتان سوپاس. وشکەساڵی و کەمی بارانبارین لە عێراقا، عێراقی ناچار کردووە بەوەی کە پەرە بدات بە شەش جۆری گەنم. حاتم کەریم، بەڕێوەبەری توێژینەوەی وەزارەتی کشتوکاڵی عێراقە، ئەو وتی کە بەهۆی کەمی بارانبارین و گۆڕانکاری لە کەشوهەوایە، بە هەماهەنگی ناوەندی توێژینەوەی کشتوکاڵی جیهانی توانیویانە پەرە بە شەش جۆری گەنم بدەن و ئاماژەی بەوەش کرد کە بەو شەش جۆرەی گەنم کە پەرەپێدراون ئەم شەش جۆرە بریتە لەم جۆرانە درە و غەزا سەجاد وەرهەف زەب و سەبا. ئەمە ئەم شەش جۆرەی گەنمە کە ئەبێت زیاتر گرنگی پێ بدرێت لەبەر وشکە ساڵی و پێک هاتە و توخمەکانیان گۆڕانکاری بەسەرا هاتووە تاوەکو بتوانن بەرگەی گۆڕانکاریەکانی کەشوهەوا و کەمی بارانبارینیش بگرن چونکە ئەم جۆرانە ئێستا تەواو توێژینەوەی لەسەر کراوە ئامادە کراوە بووی کە ئەم توخمی گەنمە بەرگەی وشکەساڵی ئێراق بگرێت، بەرگەی دواکەوتنی بارانبارین بگرێت، بۆیە ئەم شەش جۆرە ئێستا پەرەی پێ ئەدرێت بۆی کە ئیتر لەمەو دوا ئێراق کار لەسەر چاندنی ئەم جۆرانەی گەنم بکات بۆی کە تووشی کەمی دانەوێڵە نەبێتەوە و کێشەی بۆ دروست نەبێت ئەگەر وشکەساڵی و دواکەوتنی بارانیش ڕوویدا. دەستەی دەروازە سنوورییەکانی عێراق داهاتی دوو مانگی سەرەتای ئەمساڵی دەروازە سنوورییەکانی بە ئاوی و وشکانی و ئاسمانی بڵاوکردۆتەوە، ئەڵێت کە داهاتەکە زیاتر بووە لە 400 ملیار دینار. کار بۆ زیاترکردنیشی ئەکەن. بەڵام ئابووریناسان ئەڵێن ساڵانە سێ ترلیۆن دینار بە فیڕۆ ئەدرێت و هێزی ئابووری دەروازەکان 6 ملیار دۆلارە. بەڵام بەهۆی لایەنە هەژمووندارەکان ناتوانرێت کۆنترۆڵی دەروازەکان بکرێت.